باخچە وشکەکان. ئەمەوێت بمرم کاکۆ، ئەمەوێت بمرم. ئەمە دواهەمین ڕستەی ئەو بریندارە بوو کە لە یەکێک لە بەرەکانی شەڕی داعشدا بە سەختی پێکرابوو. ماوەیەک بوو وەک دەرچوویەکی بێکاری زانکۆ بە ناچاری ببووم بە پەیامنێری ڕۆژنامەیەک، ڕاستیتان ئەوێت من هەر لە سەرەتاوە وەکو کرێکاری ئەمڕوانیە پیشەکە. ئەو پیشەیەی کە جگە لە چرکاندنی فۆتۆ و دروستکردنی مانشێتی گەورە لەسەر بابەتی بچووک شتێکی ترم لەسەری نەئەزانی. ئەو ڕۆژەش کە خۆم کرد بە خەستەخانە گەورەکەیا ئەگەڕام بۆ بابەتێک ستوونێکی لاپەڕەی ڕووداوی پێ پڕ بێتەوە. لە نهۆمی دووهەم ژوورێکیان نیشان نام کە دوو برینداری شەڕی داعشی لێ بوو. ژوورێک پڕ لە مێش و بۆنی دیتۆڵ. هەر لە چوونە ژوورەوەمە یەکێ لە برینارەکان ملی لار کردەوە و بەرەو دەرگاکە و ماوەیەک چاوی تێبڕیم، بە ئەسپایی نووزەیەکی لێوە هات و دەستی چەپی ڕاکێشا بۆ کورسییەکی سپی کە لە تەنیشت قەرەوێڵەکەیەوە بوو. نزیک بوومەوە ئەمجارە تێگەشتم. وەرە. وەرە. دیسان دەستی بۆ کورسیەکە ڕاکێشا. سەرسنگی بەسترابوو بە ئاستەم ئەیتوانی بجوڵێت. هەموو ئەو شەوەش کە قسەی بۆ کردم هەر لەسەر پشت سەیری سەقفەکەی کرد. بە کامێرەکەتا دیارە ڕۆژنامەنووسیت. من چیرۆکێکم هەیە کە نامەوێ لەگەڵ خۆم بیبەم. تۆ ئامادەیت بۆم بنووسیتەوە؟ چیرۆک؟ بۆ نا؟ بەڵام نازانم باری تەندروستیت؟ قسەکەی پێ بڕیم. گوێم لێ بگرە. بەس گوێم لێ بگرە. تکایە. هێندە بە ئازارەوە ئەوەی وت هیچ شتێک بێ هیچ شتێک دانیشتم و ئامێری تۆمارکردنی دەنگەکەم لە نزیک سەریەوە داگیرساند. تۆ چیرۆکی دوعات بیر ماوە؟ ئەو کچەی پێش چەند ساڵێک لە گرتەیەکی ڤیدۆییە لەبەر دەم ماڵێک بە بەرد و بلۆک کوژرا. بەڵێ. چیرۆکەکە پەیوەندی بەو ئێوارەیەوە هەیە. من کوڕی ئەو ماڵەم کاکۆ. من کوڕی ئەو ماڵەم. ئەزانم گەر بمرم وەک پاڵەوانێک ناوم ئەبەن، بەڵام لە ڕاستییا من ترسنۆکێکی بێ دەسەڵاتم، ترسنۆکێک کە قەدەر ئەیکات بە کوڕی ئەو ماڵە. ئاو، کاکۆ، ئاو. سەریم کەمێک بەرز کردەوە و چەند قومێک ئاوی بە زەحمەت خواردەوە. ئەو کچەی دنیا لەو ڤیدۆیەوە بینی دۆعا نەبوو دۆعا نەبوو کاکۆ ئەو کچە پەری خوشکم بوو پەری نە خۆشەویستی کردبوو نە هیچ گوناهێکیشی هەبوو دۆعا دوای ئەوەی هاتە ماڵی ئێمە و کەسوکارەکەی گرتیان، نەیویست زەلیلی دەستیان بێت و ئەو نەیهێشت کەس ڕقی پێ بڕێژێت. ئا کاکۆ، ئا کاکۆ گیان دۆعا خۆی خۆی کوشت. ئەو کاتەی خەڵک چاوەڕێ بوون لە دەرەوە، ئەو لاشەیەکی سارد و سڕ بوو. هەر لە چاوتروکانێکا چەقۆیەکی گەورەی لەسەر دڵی خۆی چەقاند. بە دەم زەردەخەنەیەکەوە کەوت. بە دەم زەردەخەنەیەکەوە کەوت. سوێند بە خوا زۆر بە شکۆوە کەوت. ئەو دەستی بە چەقۆکەوە خوێنی پێ هاتە خوار، بەڵام سوێند بە خوا زەردەخەنەیەک لەسەر لێوی بوو. هەنێ جار کە بیر لەو چرکەیە ئەکەمەوە ئەڵێم ئەو دڵی کوشتی، چەقۆکە نا. ئاخر ئەم وڵاتە و عەشق و دڵاریان نەوتووە. نا. ئەو چەقۆکەی کرد بەو دڵەیا کە گەیاندبووی بەو ئێوارەیە. زەردەخەنەیەکی کرد و کەوت. ئەو ساتە جگە لە باوکم و باوکی ئەو دوو مەلایە و دوو شێخ و موختارێک و سەرۆکی هەردوو عەشیرەتەکە لە ماڵی ئێمە بوون. ئەوان خۆیان ئامادە ئەکرد بۆ کوشتنی دوعا کە قیژەی دایکم هەموویانی هێنایە ئاشبەزخانەکە. تا دواهەمین کەسیشیان نەهاتە ژوورەوە دوعا نەکەوت. وەک ئەوەی بیەوێت یەک بە یەکیان ئەو زەردەخەنەیە ببینن. نەئەکرا کەسیان ئەو شکستە قبوڵ بکەن. کام شکست؟ نازانم کاکۆ، نازانم. هەموویان وایان ئەوت. مەلایەکیان هاواری ئەکرد چی بەو خەڵکەی دەرەوە بڵێین؟ ڕاستیشی ئەکرد. لە دەرەوە کۆ ببوونەوە بۆ کوشتنی بۆ کوشتن نەک بۆ بینینی تەرمێک. کاکۆ من لە پەنجەرەکەوە سەیرم ئەکرد کۆمەڵێک گای شێت بوون مرۆڤ نا ئەهاتن و ئەچوون هاواریان ئەکرد ئەو قەحبەیە بێننە دەرەوە هوهایان ئەکێشا جنێویان ئەیا بە بەرد خەنجەرەکانیان تیژ ئەکردەوە هاواریان ئەکرد خوا گەورەیە و تفیان فڕێ ئەیا. دوای بێدەنگییەک، پیاوەکان وەک ئەوەی بە چاو قسەیان لەگەڵ یەک کردبێت، هەر چرپە چرپێک کەمێک بە دوایا هات و پەلی پەرییان کرد. باوکم لە پشتەوە وەستابوو، پەری هەر ئاوڕی بۆ ئەیایەوە ئەیپرسی باوکە بۆ کوێ مەبەن؟ باوکە گیان فریام کەوە. دایە گیان، دایە بۆ کوێم ئەبەن؟ باوکە تو ئەو قورعانەی سەر تاقەکەت. باوکە بۆ کوێم ئەبەن فریام کەوە. دایکم بە قیژەوە ڕای کرد بەرەو ڕووی. کە باوکم پەلی گرت و دەستی خستە سەر دەمی دایکم. هەر بە پاڵ دیوارەکەوە دەمی گرت و بە دەستێکیش گرتبووی. لەسەر پشت کەوت. فرمێسک بە چاویا هاتە خوار بەردەوام قسەی ئەکرد. کوشتیان کاکۆ کوشتیان پەریان کوشت خۆت ڤیدۆکەو بینی چۆن کوشتیان کە بردیانە دەرەوە دەرگاکە دەرگاکە بە کراوەیی مایەوە لە ژوورەوە لە پاڵ دیوارەکەیا باوکم دەمی دایکمی گرتبوو نازانم خنکانی یا لە حەسرەتی کوشتنی کچەکەی دایکم دڵی وەستا دایکم و دوعامان هەر ئەو شەوە لە باخەکەی پشتەوە ناشت. کاکۆ، من ئەوسا مێردمناڵێ بووم، بەس ترسنۆکانە بێدەنگ لەو تاریکییە ئەگریام، بەس ئەگریام. کاکۆ، من ئێستا ئەزانم گەر تەرمی ژنێک ببینی لەبەر دەرگای ماڵێکا، دڵنیابە دوو تەرمی تر لەو دیوی دەرگاکەوەن. تۆ ئەزانی من بۆ چەکم هەڵگرت و چوومە ئەو شەڕەوە؟ نە خۆشەویستی نیشتیمان و نە هیچێ لەم جۆرە درۆیانە نەبوون. من ئەمویست بکوژرێم کاکۆ. کاکۆ گیان من حەزمە کرد فیشەکێک تەپڵی سەرم هەڵگرێت و ڕزگارم کا لەو وێنانە لەو ئێوارەیە ئەمەوێت بمرم کاکۆ ئەمەوێت بمرم. بێدەنگ بوو هیچ جوڵەیەکی نەما چاوی کراوە فرمێسکەکان هێشتا بە ڕوومەتیا هاتنە خوار. بە دەستێک ئامێری تۆمارکردنەکەم کوژانەوە و بە دەستێک پێڵووی چاوەکانی داخست.